ئەم کاتەتان باش فێرخوازان، لە وانەیەکی تردا هاتمەوە خزمەتتان، تا کۆتایی وانەکە لەگەڵم بن بۆ سوودمەند بوونتان. لەم وانەیەشدا باسی بابەتێکی زۆر گرنگ دەکەم، ئەویش Artikel ە لە زمانی ئەڵمانیدا. Artikel سێ جۆر Artikel مان هەیە، die، der، das. Die، der، das. لە زمانی ئەڵمانیدا بۆ ئامرازی ناساندن، ئاماژەکردن بە کەسێک یان شتێک، یەکێک لەم Artikel انە، یەکێک لەم ئامرازی ناساندنانە دادەنێین. نمونە بۆ ڕەگەزی مێ Artikel مان die هەیە، die. نمونە die Frau، die Frau ژنەکە، Frau بە مانای ژن دێت، die Frau بە مانای ژنەکە دێت. لەگەڵ Artikel دا ئامرازی ناساندن die Frau ژنەکە. Mann ڕەگەزی نێر بۆ پیاو دێ، der Mann پیاوەکە، Mann بە مانای پیاو دێت، der Mann پیاوەکە. ئاماژە بۆ پیاوێک بکەین ئەڵێن der Mann پیاوەکە. یاخود Kind بە مانای منداڵ دێت، Artikel ی Kind بێلایەنە یاخود بێگیان یاخود بێلایەن. Das Kind منداڵەکە، das Kind منداڵەکە. ئەمانەی ئەیبینن تاکن. ژن ژنەکە die Frau، der Mann پیاوەکە، das Kind منداڵەکە. ئەی ئەگەر ئەمانە بکەین بە کۆ، هەمیشە Artikel ێکمان هەیە، ئەویش Artikel ی کۆ die یە، هەمیشە die یە. Die نمونە ژن بکەین بە کۆ، ئەوە یەک ژنە، بڵێن دوو ژن یان زیاتر die Frauen. سەیرکەن die Frauen کردمان بە کۆ، ئەمە لێرە تاکە یەک ژنە die Frau، die Frauen ژنەکان، زیاتر لە ژنێک دوان یان سیان هەتا دوایی. Der Mann تاکە ئەڵێن پیاوەکە، بڵێن پیاوەکان بۆ کۆمەڵێک پیاوە دوو یان سێ یان زیاتر، بەم شێوەیە ئەبێ بە کۆ die Männer پیاوەکان، die Männer. ئەمە زیاتر لە پیاوێکە دوان یان سیان هەتا دوایی. Das Kind تاکە بۆ منداڵ دێت، منداڵەکە یەک منداڵ. ئەی ئەگەر دوو مناڵ یان سیان یان زیاتر بن ئەڵێن die Kinder منداڵەکان. سەیرکەن بەم شێوەیە ئەگەر زیاتر لە دانێک بوو بەم شێوەیە Artikel ەکەی die یە ئەڵێن die Kinder منداڵەکان، هەر وەک لێرەدا ئەمەی ئەیبینن بەم شێوەیە بۆ ڕەگەزی مێ و نێر و بێلایەن یاخود بێگیان. ئەمانەشی لێرەدا ئەیبینن. هەروەها کۆمەڵێک ناوم بۆ داناون، ناو بە گەورە ئەنووسرێت و Artikel ئامرازی ناساندنی هەیە. سەیرکە هەموو پیتەکان سەرەتا ناو بە گەورە ئەنووسرێ هەمیشە. Tisch، Tisch بە مانای مێز دێت، Tisch بە مانای مێز دێت، der Tisch مێزەکە. ئەی ئەگەر بیکەین بە کۆ die Tische، die Tische بە مانای مێزەکان دێت، die Tische. یاخود لێرەدا ئۆتۆمبیلمان هەیە Auto، Artikel ی Auto das Auto یەک ئۆتۆمبیلە. ئەی ئەگەر دوو ئۆتۆمبیل یان زیاتر بێت ئەڵێن die Autos، die Autos ئۆتۆمبیلەکان، زیاتر لە ئۆتۆمبیلێک. لێرەدا Lampe، Lampe بە مانای گڵۆپ دێت، ئەڵێن die Lampe گڵۆپەکە، die Lampe Artikel ی die یە. ئەی ئەگەر بیکەین بە کۆ die Lampen بەم شێوەیە ئەبێ بە کۆ. هەمیشە ناو بە گەورە ئەنووسێ بەم شێوەیە die Lampen. Buch بە مانای کتێب دێت، Buch بە مانای کتێب دێت، Artikel ی Buch das ە، das. و ئەگەر بیکەین بە کۆ زیاتر لە کتێبێک بێ ئەڵێن die Bücher، die Bücher بەم شێوەیە، die Bücher بە مانای کتێبەکان دێت. سەیرکەن بەم شێوەیە Artikel ی بوو بە die، زیاتر لە کتێبێک دوو کتێب یان سیان یان زیاتر die Bücher بەم شێوەیە. تاک Buch بەڵام بە کۆ die Bücher. Apfel، Apfel بە مانای سێو دێت، Apfel بە مانای سێو دێت، Apfel سێوە، der Apfel. بیکەین بە کۆ زیاتر لە سێوێک بەم شێوەیە Äpfel بەم شێوەیە. Apfel تاکە سێوێک، die Äpfel سێوەکە. و article ی لێرەدا سێوەکان die Äpfel die Äpfel سێوەکان بەم شێوەیە. لێرەدا U-Bahn بە مانای تران دێت، U-Bahn ئەو ترانی بە ژێر زەویدا ئەڕۆن، die U-Bahn بیکەین بە کۆ ئەڵێن die U-Bahnen بەم شێوەیە ئەیکەین بە کۆ die U-Bahnen. و لێرەدا Ei بە مانای هێلکە دێت، Ei بە مانای هێلکە دێت، article ی das ە یەک هێلکە. ئەی ئەگەر دوو یان زیاتر یان سێ هێلکە بێت ئەڵێین die Eier، die Eier. زیاتر لە هێلکەیەک بێت die Eier کۆ بۆ کۆ. هۆتێل، هۆتێل article ی هۆتێل چییە؟ Das Hotel. هۆتێل بە مانای هوتێل دێت. article ی چییە؟ Das ە. ئەی گەر بیکەین بە کۆ die Hotels، die Hotels بەم شێوەیە ئەبێت بە کۆ. Der Name، Name بە مانای ناو دێت. ئەگەر بیکەین بە کۆ die Namen، ناوەکان، ناوەکان بەم شێوەیە ئەبێت بە کۆ. و لێرەدا die Freundin، Freundin ئەمە ئەیبین، Freundin ئەم E N ە، Freundin بۆ هاوڕێ دێ، بەڵام بۆ هاوڕێ کچ بە لە ڕەگەزی مێ article ی die ە. ئەگەر بیکەین بە کۆ die Freundin، سەیرکە لێرەدا die Freundinnen، سەیرکەن بەم شێوەیە ئەیکەین بە کۆ. بەم شێوەیە Freundinnen ئەمە بۆ هاوڕێی کچتێ، لێرەدا بوو بە کۆ. Der Sohn، Sohn بە مانای کوڕ دێت، der Sohn بیکەین بە کۆ بێ بە چی؟ ئەبێ بە die Söhne، die Söhne بەم شێوەیە زیاتر لە کوڕێک دێت، دوو کوڕیان سیان بەم شێوەیە. Anmeldung بە مانای تۆمارکردن دێت، ناوی خۆت لە جێگەیەک یان لە یانەیەک یان لە شوێنێک تۆمار بکەیت، یان لە کارگەیەک، لە هەر شوێنێک. die Anmeldung بۆ تاکە بیکەین بە کۆ ئەبێت بە die Anmeldungen بۆ کۆیە، زیاتر لە یەک دانەیە، زیاتر لە یەک دانەیە. و Getränk، Getränk بە مانای خواردنەوە دێت، نمونە چاو، ئاو و کۆلا و هەتا دوایی. Das Getränk و بیکەین بە کۆ بێ بە چی؟ die بیکەین بە کۆ بێ بە چی؟ بە die Getränke، Getränke. سەیرکەن بۆ کۆ لێرەدا تاکە das Getränk die Getränke بۆ کۆ دێت. Bruder بە مانای برا دێت، Bruder بە مانای برا دێت، برا، Bruder بە مانای برا دێت، der Bruder بە مانای برا دێت، یەک برا بیکەین بە کۆ بێ بە چی؟ die Brüder، die Brüder زیاتر لە برایەک، دوو برا یان سێ برا، براکان die Brüder. Die Pause، Pause بە مانای ئیسراحە دێت، پشوو، مەسەن لە کاتی کارکردندا نیو سەعات یان سەعاتێک کاتژمێرێک ئیسراحەت Pause ئەکەیت، ئیسراحەت ئەکەیت، ئەوە Pause ەیە. Die Pause، die Pause بیکەین بە کۆ بێ بە چی؟ Die Pausen بەم شێوەیە. Die Pausen. Konzert هەر کۆنسێرتە، Konzert das Konzert بیکەین بە کۆ بێ بە چی؟ Die Konzerte بەم شێوەیە، کۆکەی بەم شێوەیە کۆنسێرتەکان. Pullover، Pullover der Pullover بە مانای بلوز دێت، der Pullover و article ی Pullover der ە بیکەین بە کۆ بلوزەکان die. پولۆڤا هەر وەک خۆی نووسین و بە مانای بلوزەکان دێت وەک لێرەدا ئەیبینن. Tasche بە مانای جانتا دێت article ی چییە؟ Die Tasche، die Tasche بیکەین بە کۆ بێ بەچی؟ Die Taschen، جانتاکان، Die Taschen، جانتاکان بەم شێوەیە کۆیە. Das Sofa، Sofa بە مانای قەنەفە دی article ی das ە بیکەین بە کۆ قەنەفەکان Die Sofas بەم شێوەیە ئەبێ بە کۆ قەنەفەکان، زیاتر لە قەنەفەیەک، دوان یان سیان یان هەتا دوایی. Garten بە مانای حەدیقە باخچە دێت. Der Garten بە مانای حەدیقە باخچە دێت. بیکەین بە کۆ بڵێین چی؟ article ی die یە کۆ Die Gärten. Die Gärten بە مانای حەدیقە باخچە دێت. بەم شێوەیە بە مانای باخچە حەدیقە دێت. باخچەکان دێت لێرە Die Gärten بە مانای باخچەکان دێت، حەدیقەکان. بە هیوام سوودمەند بووبێتن تا وانەیەکی تر شاد و بەختەوەر بن.